سلاوی خواهی گورتان لی به هاورانی خوشویست بخیر بین با کنالی راستی و نهینی بین پیش ساوت توی که بید لو کسانی که بشکی زور لخلکی تساویان لسر تو بیتو حولی با دست هنانی اندامک لاندامکانی زستی تو بدن چون که ام خلکانوات تگیشتون که بشکل زستی تو لیب کنوا بختی که باشیان بوده هنید اما جیانی ام زور مروف زیاوازانیا که لولاتکانی افریقیا دا جین لو که تاویل دایگ دبن تا اوکاتی دمرن پیوسته بردوام خویان بپارزن تا اوکو نبن نسیری روسیکانی مرو لفیدوی امزاری کنالی راستی و نهینی باسی ام کامل مرو بدکین که للاین روسیکانی مرو و راو دکرینو مترسی زوریان لسره بلان پیش اوی دست بکین و کورزک لماندو بون من اتوانی لایک ام ویدیو و سبسکرایبی کنالی راستی و نهینی بکید و زنگولی تنیش سبسکرایب که چالاگو که با اوی لکاتی بلاکنوی بابتینوی آگاداریت پی بگات. زیاتر لە 20 وڵاتی ئەفریقیا ئەمرۆڤ زیاوازانە بوونیان هەیە و تەواوی ژیانیان لەناو ترسێکی گەورە دەژین ڕاودەکرێن و دەڕفێنرێن لەبەر ئەوەی زۆرێک لە خەڵکی ئەم وڵاتە پێیان وایە بەشێکی جەستەیان لێ بکەیتەوە بەختێکی باشت بۆ دەهێنێت ئەم زۆرە مرۆڤانە لێرە بە زیرو زیرو ناسراون ئەمەش بە واتای تارمایی دێت بەهۆی تایبەتمەندی جەستەیانەوە لەلایەن ڕاوچەکانی مرۆڤەوە ڕاودەکرێن و پارچە پارچە دەکرێن هەر پارچەیەکی لەشیان بە 75,000 دلار دەفرۆشرێت کاتێکی ژنێک دوگیان دەبێت بەم جۆرە منداڵانەوە ئەوە ئامۆژگاری دەکرێت لە ناوی ببات چونکە ئەم جۆرە منداڵانە دەبنە مایەی ترس و نیگەرانی بۆ دایکیان ئەمانە بەشێکی زۆریان لە تەنزانیای ئەفریقیا دەژین و تا ئێستا شۆک و مرۆڤێکی ئاسایی تەماشا ناکرێن خەڵکی ئەم ناوچەی ئێستاش پێیان وایە ئەگەر پارچەیەک لە دەستەی ئەلبۆنیەکانت پێبێت ئەوە مانای بەختێکی باش و دەوڵەمەندیە لە ژیان کابۆلە کچێکی ئەلبۆنیە دەستێکی بردراوەتەوە چونکە پێشتر چەند کەسێک دوای کەوتن بۆ ماڵەوە و زۆر درندانە قۆڵیان بڕیوەتەوە کابۆلە دەڵێت کاتێک نزیکەی نەو نیوی شەو بوو لە دەرگا درا بەڵام دایکم دەرگای نەکردەوە وێ ئەوان خۆیان هاتنە ژوورەوە بە دایکمیان وت مەترسە دایکم پێی وابوو بۆ دزی هاتوون پێی وتن پایسکلەکەم ببن بەڵام ئەوان بە قسەی دایکم پێکەنین دوای ئەوە هێرشیان کردە سەرم و دەستمیان بڕیەوە یەکێکیان بەنزینی هێنا و بە دایکمی وت بەنزین بە برینەکەی داکا تا خوێنەکەی بسووتێت و بمەیێت ئەو سێ پیاوی هێرشیان کردە سەر کابۆلە دەستگیر کراون بەڵام ئەوەی جێی سەر سوڕمانە ئەوەیە کە کابۆلە دەڵێت ئەوانی بەخشیوە لێرەش ئەوەی بۆمان دەردەکەوێت ئەوەیە کە ئەلبۆنیەکان چەندە باشنودڵێکی چەندە گەورەیان هەیە لە دوای ئەو ڕووداوە خێزانەکەی کابۆلە کابۆلەیان بردۆتە کۆمەڵەی ئەلبۆنیەکان ئەو کەمپەی منداڵە ئەلبۆنیەکانی تێدا دەژی بە شێوەیەکە خێزانەکانیشیان لەگەڵدا نیە بەشێک لە خەڵکی ئەو ناوچەیە بیر دەکەنەوە هەبوونی منداڵی ئەلبینیۆ مانای نەفرەتیە لەو کەمپە داخراوە دوور لە چاوی خەڵک و کۆمەڵگا هێشتا هەست بە ترس و دڵڕاوەکەی زۆر دەکەن یەکێک لەو کەسانی مامۆستای لە کۆمەڵەی ئەلبینیۆکاندا دەڵێت ئەمە بەڕاستی مایەی خەمە هێشتا خەڵکانێکەن وابیر دەکەنەوە ئەوەی لەسەر ئەم کەسانە دەوترێت ڕاستە و یەکێکیش لە خزمەتکارەکانی کۆمەڵگاکە بە گریانەوە دەڵێت ئەو جادوگەرانە درۆزنن دێنە لام و داوای دەستی ئەلبینیۆکانم لێ دەکەن بەڵام ئەمە جادو نیە و بازرگانیە ژیانی ئەم منداڵانە هەموو ڕۆژ پڕە لە ترس و دڵڕاوکێ خێزانەکانیان ناچار دەبن لە ماڵەوە دەریان بکەن و بیان گوازنەوە کۆمەڵگاکە بۆ ئەوەی پارێزراو بن لە دەستی ڕاوچەکانی مرۆڤ بەشێکیشیان تەنانەت ناخرێنە قوتابخانە و بەشێکی زۆریان تا گەورە دەبن لەم کەمپانە دەمێننەوە ترسی بڕینی بەشێکی جەستەیان بەردەوام لە ناو مێشکیاندا هەیە تاکە هیوا و ئاواتیان ئەوەیە کە ڕۆژێک ئەو بیر و باوەڕ لەناو خەڵکی کۆتایی بێت و چیتر بازرگانی بە ئەندامەکانی جەستەی ئەوانەوە نەکرێت و چیتر وەکو تارمای و ئەفسانەیەک سەیر نەکرێن چونکە ئەوانیش مرۆڤی ئاساین و تەنها جیاوازیەکی بچووک لە شێوەیاندا هەیە یەکێکی تر لە ئەلبینیۆکان دەڵێت خوێنی من هەمان ئەو خوێنەیە کە لە جەستەی تۆدا هەیە تەنها لەبەر ئەوەی شێوەمان جیاوازە مانای ئەوە نیە کاتێک تۆ دەستی من دەبڕیت خوێنی شینیان زەر دێتە دەرەوە نەخێرشتی وانییە ڕەنگم ناچاری کردم لە وڵاتەکەی خۆشم بمە پەنابەر
من تنها بودات پروری دگر سپاس به وقتا و کویستا بینر من بود حزکی ویدیوی دهاتو لسر سبابتک بید لکومنت بو من بنوسا و اگر تا کویستا سبسکرایبی کانال کمانت نکردوا هر ایستا سبسکرایب هم که بو اوی ویدیوی زیادتو رو هاشوه ببینید و زنگولای تنی سبسکرایب کتالا که بو اوی آگاداری بابتی نوی ببید به ایوی کاتی خوش بو همولیک خواتان لگل.